ماوەکو سۆمای چاوانی لقی سلێمانی رەخلای خوشکان ئیسلامی بە هاوکاری خێرخوازانم ڕۆهەستاین بە دابینکردنی هاوکاری بۆ ئەو مناڵانە. ئێمە ئەو مناڵانەی لە ئێمە ناونوسکراون 350 بۆ 400 مناڵە ئێمە بەبەردەوامی هاوکاریان ئەکەین بە هاوکاری خێرخوازان. تەبعاً ئەو هاوکاری ئێمە ئەمڕۆ هاوکاریان ئەکەین. ئێمە حەزمان کرد بە نزیکبوونەوەی جێژنی قوربان ئەو هاوکاریان پێ بدەین کە مناڵەکان وتم 350 مناڵە. ئێمە ئەمڕۆ یەکەم ڕۆژی دەستپێکردنی کارەکەمانە ئینشاءاللا درێژەیە بێ هەتا نزیکی جێژن. ئێمە ئێستا ئەو مناڵانەمان پۆلێن کرا بە سێ بەشە. ئەو مناڵانی کە لایانی بژێویان زۆر زۆر کەم و ینی لایانی بژێویان نییە، بڕی پارەکەیان زیاترە، خێرخوازەکە زیاتری ئەیات. ئێمە خۆمان بۆمان زیاکردن، بەڵام هەیانە وەز ئیمادیان باشترە، ئەوان بڕێ کەمترە لەوانی تر. پەیامی ئێمە بۆ خێرخوازان ئەوەیە کە دەستی یارمەتی درێژکەن بۆ ئەم چینە. بەڕاستی ئەم چینە زۆر زۆر ینی بێدەرامەتن، چونکە هیچ کەسێک نییە لایەن لێ بکاتەوە. چەنایان هەیە، باوکیان نییە، دایکیشان نییە، ئەین لای مامیانە یان لای باپیریانە، باپیرێکی پیرە بە گۆچانیت، ینی هاوکارێکی ئەینێ ئەیباتەوە سەرفیەکە بۆ مناڵانە. ینی گەر خێرخوازان بیر بکەنەوە لەوەی کە ئەو بڕێ پارە دابین کەن بۆ مناڵانە، هەر کەسەوە لە ئاستی خۆمانەوە، ئەگەر مناڵێک لە خۆ بگرین بە 50,000ش بێت، کە ئێمە ئەڵێن 50,000، بەڵام ئەگەر بە 10,000ش بێت تۆ هاوکاری ئەو مناڵە بکەی، بەڕاستی جێیەکی بۆ ئەگریتەوە، پێداویستێکی ڕۆژانی بۆ جێبەجێیەکەی. من داوایان لێ یەکەم کە دەستی یارمەتی بۆ ئەم کۆمەڵە مناڵە هەژارە داماوانە درێژ بکەن بۆ ئەوەی کە لە قیامەتیشە ئەجر و پاداشتی خۆیان وەرگرن لە دنیاشە مناڵەکان سوودمەند بن.